هەڵمەتەکەی حزبی شیوعی کوردستان لە پێناو داکۆکی کردن لە مافی خانەنشینان و پێشمەرگی دێرین و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان بەردەوامی هەیە. کۆمیتەی پارێزگای سلێمانی حزبی شیوعی کوردستان با چەند تیمێکی جیاواز سەردانی توێژی خانەنشینان و پێشمەرگی دێرین و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوانیان کرد. کاتێکدا بۆ چوونیان وەرگیرە سەبارەت بەوەی کە چی میکانیزمێ بگیرێتە بەر بۆ باشکردنی ڕەوشی ژیانیان. ئەو توێژانە پێشوازیان لە تیمەکانی حزبی شیوعی کرد و پشتیوانی خۆیان دەربڕی بۆ هەر چالاکیە دەیکەن لە پێناو باشکردنی مووشەکانیان. ئەم چالاکیە بەڕاستی بۆ باشترکردنی ژیان و گوزەرانی خانەنشینان و سەرجە مووچەخۆرانی کوردستانە. بەڕاستی ئەمە ژیان نییە مووچەخۆر و خانەنشینانی تایە، زەرورە سەرجە خانەنشینان و مووچەخۆران بێن بەدەم ئەو بانگەوازەوە کە ئەمانەوێت چالاکێکی گەورە ئەنجام بدەین، ئەویش بۆ بە ئامانجی سەرکەوتنی ئەو چالاکیەیە کە بەڕاستی پێشتر حجەیان بەدەستەوە بوو کە دۆلار بەرمیل لە نەوت بە 26 دلار و بە 28 دلار بوو، بەڵام ئێستا دوو قات و سێ قات بەرزبووتەوە. بە هەمان شێوە نە ئەوەیە مووچەکە ڕێککەنەوە، نە ئەوەیە پاشەکەوتەکە کۆتایی پێبێنن، نە ئەوەیە بازار وەگەرخەنەوە. ئەم هەموو پارە و سەرۆت و سامانە کە ئێستا لە کوردستانە هەیە کە کەس نازانێت بۆ چ بانقێکی جیهانی دەبرێ و خەڵکیش ئەوە ژیانی خەڵکە کە بەڕاستی ئێرە نە سۆماڵە، نە سۆدانە، نە جنوبی ئەفریقایە. حزبی شیوعی کوردستان دەیەوێت با ڕێگەی مەدەنی و دیموکراسی فشار بخاتە سەر حکومەتی هەرێم بۆ ئەوەی مووچەی خانەنشینی و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان و سەرجە مووچەخۆران لە کاتی خۆیدا بدرێت و پاشەکەوتی زۆرە ملێل لەسەر فەرمانبەران لا بدرێت و مووچەکانی ساڵی ڕابردوش دابەش بکرێت. من میلەتێکی نمڕۆ زەلالەتێکی زۆر ئەچێژین بەدەستی نەبوونی، بەدەستی بێمووچەیی، بەدەستی مجموعەیە مەسائل، بە دەستی برسێتی. من کابرایەکی ئێستاش تا ئەم دقەیە خۆم بە شیوعی ئەزانم، من لە پێشا بە حیزبەکەی خۆمەڵم ئەڵە مۆرە حیزبی شیوعی جەخت لەسەر چاکردنی مووچە بکە بۆ هەژاران. وەرە حیزبی شیوعی وەکو تۆ تێکۆشانێکی دێرینمان هەیە، دەوەرە کاکە با ئێمە تێکۆشین بۆ چاکردنی بووە ئەم گوزارانی ئەو خەڵقە. خانەنشینان و پێشمەرگەی دێرین و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان چەندین مووچەیان لای حکومەتە و با چەند مانگجارێک مووچەیان بەسەردادا بەش دەکرێت. ئەوان نیگەرانن لەوەی کە حکومەتی هەرێم بەو جۆرە مامەڵەیان لەگەڵدا دەکات، چونکە هەرێک لەو هاوڵاتیانە ساڵانێکی زۆر خەباتیان کردو و شەهیدیان داوە لە پێناو خاکی کوردستان. کەس یعنی قبوڵی ئەمە ناکات، ئەمە بە حەقەت ئەمە ژیانی ئەو عەدەمی تیایە و داوا لە ئێوە و لە هەموو حیزبەکانی جەکەین یعنی یارمەتیمان بن و لەم کارەساتە ڕزگار ماکەن. پارە هەستمانمان خوراوە، هەستمان دخوا گونانیە. من 25 ساڵم هەبووە، ئێستا 250 یەگرم. 25 ساڵ لە خەستخانە، لەو خەستخانە پیسەی کە جمهوریەکە بوو. ئێستا 250 قسمە بڕن. ئەم هەڵمەتەی حزبی شیوعی سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان دەگرێتەوە. چەندین چالاکی جۆراوجۆر لە خۆ دەگرێت کە خۆی لە کۆکردنەوەی واژۆ و گردبوونەوە خۆی پیشاندان دەبینێتەوە. جێگەی ئاماژە پێکردنە وەکەمیشە حزبی شیوعی کوردستان لە خەبەتکردن بەردەوامە لە پێناو چینی چەوساوەکان و کار دەکات بۆ باشکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیان. هەورە زەحمەتکەناڵی ڕێگا، سلێمانی.